ئەبوبەکر دێ بۆ لای، ئیزنی لێ وەرەگرێ بچێ بۆ لای ئەو هاوسەرەی کە لە مەنتیقەی نەسحە، کە ئەڕوا بە خەبەری وەفاتی دێتەوە. عەسری ئەو ئێوارەی ڕەسوڵ اللە صلی اللە علیە وسلم وەفاتەکا، ئەبوبەکری صدیق ئەڕوا بۆ لای ڕەسوڵ اللە صلی اللە علیە وسلم، سەیرەکا وەزعی باشە و بۆ نوێژی عەسر پەردەی ژوورەکەی لا ئەدا سەیریان ئەکا. کە سەیری سەحابەکان ئەکا بە ڕێک و پێکی ڕیز بوون و نوێژەکەن و ئەبوبەکری صدیق پێش نوێژیان بووەکا زۆری پێ خۆشە کە پێشتر فەرمانەکە ئەبوبەکری صدیق نوێژیان بوو زۆری پێ خۆشە بێ کە ئەبینێ ئیتر تەواو مادام ئەم جەماعەتە لە سەحابە ئاوا دامەزراون بەبێ من ئەفەرمێ دەی دین دوای خۆشم ڕاوەستاوە بێ دڵی بۆم خۆش بێ. جا ئەبوبەکری صدیق ئەنەس ئەیگێڕێتەوە فەرمێ کە پەردەکەی لایە هەموومان وامان زانی یەتە دەرەوە پێش نوێژیمان بۆ کە فەرمێ بەس ئیشارەتی بۆ کردین نوێژەکەتان بکەن و پەردەکەی دایەوە ئیترە فەرمێ نەماندیەوە. ئەبوبەکر دێ بۆ لای ئیزنی لێ وەرەگرێ بچێ بۆ لای ئەو هاوسەرەی کە لە مەنتیقەی نەسحە. ئەفەرمێ باش بووی ئەی بنەماڵە لە خوا بەزیا بێ، ئەویش ئەفەرمێ باش بووم بەڵێ الحمدلله، ئیتر ئیزنی لێ وەرەگرێ و ئەڕوا. کە ئەڕوا بە خەبەری وەفاتی دێتەوە. فەرمێ چوویە مزگەوت، عومەری کوڕی خەتاب قسەی لەگەڵ خەڵکی ئەکرد، فەرمێ سەیری کەسی نەکرد، ئەبوبەکر ڕاستەوخۆ ڕێک ڕۆی بۆ لای مینبەرەکەی ڕەسوڵ اللە صلی اللە علیە وسلم، ئینجا بەرەو ماڵەکەی هەتاوەکو چوویە ناو ماڵی عائیشە خاتوونەوە. فەرمێ تەماشای ڕەسوڵ اللە کرد صلی اللە علیە وسلم کە داپۆشراوە، فەرمێ سەری بەرز کردەوە، ئەویش فەرمووی انا للە و انا الیه راجعون. ثم أكب عليه فقبله وبكر. فەرمووی ئەنجا خۆی دا بەسەریا ماچی کرد و گریا، فەرمووی بأبي أنت وأمي يا نبي الله طبت حيا وميتا. فەرمووی بە باوک و دایکمەوە بە قوربانت بم، شیرین و جوان و پاکی بە مردووی و بە زیندوویش. ئینجا فەرمووی والله لا يجمع الله عليك موتين. فەرمووی الله سبحانه وتعالى قد دوو مردن بۆ تۆ کۆ ناکات، ئەو مردنەی کە لەسەر نووسراوە ئەوە وەفاتە کرد تەواو، ئیتر مردنت پێ ناگاتەوە. فەرمی ئەمجا سەری داپۆشیەوە، ئەنجا هاتە دەرەوە بۆ لای خەڵکی. ها ئێمە ئەیخوێنینەوە ناتوان ئەو لەناو واقعەکە ئێستا هێزی ئەبوو بەکری سدیق دەرەکەوێت. اینجا بەخۆ بڵێ بۆ من ئەو نەبووم، ئێستا هێزی ئەو دەرەکەوێت لەناو واقعەکە. هەرچی سەحابەیەک لەو واقعەیە کەوتوو هەر ئەو نەبێ. فەرمێ چوویە دەرەوە سەیری کرد هەندێک لە سەحابە ئینکاریەکەن و هەندێک باوەڕی پێکەن. سەیری کردی مامی عومەر تووڕە بوو، هەڕەشە لە خەڵکیەکە و دانانیشێ. فەرمی دانیشە یا عومەر، اجلس یا عومەر. فەرمێ فأبى عمر أن يجلس، عومەر دانەنیشت. فەرمێ کە سەیری کرد دانانیشێ و بێدەنگ نابێ، ئەبوبەکری صدیق ڕووی کردە خەڵکەکە و فەرمووی، دەستی کرد بە وتاردا. فەرمی کە گوێیان لە قسەکانی ئەبوبەکری صدیق بوو، پشتیان کردە عومەر و ڕوویان کردە ئەو. فەرمی فحمد الله وأثنى عليه ثم قال أما بعد أيها الناس من كان منكم يعبد محمدا فإن محمدا قد مات. فەرمی ئەی خەڵکینە، دوای حەمد و ثەنای اللە کێ محمد یەپەرزەوە ئەو وەفاتی کردووە، ومن كان منكم يعبد الله فإن الله حي لا يموت. کێش اللە پەرستێ ئەوە اللە جل جلاله زیندووە نامرێ. فەرمی ئەنجا ئەو ئاەتی خوێندەوە وما محمد إلا رسول قد خلت من قبله الرسل أفإن مات أو قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين. فەرمێ فنشج الناس یبکون، ئەو ئایەتەی خوێندەوە. فەرمێ ئایەتەکە رسول اللە صلی اللە علیە وسلم پەیامبەرێکە، پێش ئەو پەیامبەری تر هاتووە و پەیامبەران لێشیان کوژراوە و وەفاتیشیان کردووە. ئایا ئەگەر ئەم بمرێ یاخود شەهید کرێ ئێوە هەڵەگەڕێنەوە لە دینەکەتان؟ ئەوەی هەڵگەڕێتەوە لە دینەکەیا زەرەر ناگەیەنێ بە اللە، زەرەر بە خۆی ئەگەیەنێ. ئەوەشی شاکیر بێ سەبر بگرێ لەسەر وەفاتی پێغەمبەرەکەی ئەفەرمێ اللە جل جلالە پاداشتی ئەداتەوە. ابن عباس ئەفەرمێ واللە لکأن الناس لم یعلموا ان اللە انزل هذه الآیە حتی تلاها ابو بکر فتلقاها الناس منه كلهم فما اسمع بشرا من الناس الا یتلوها. ابن عباس ئەفەرمێ ئەو ئایەتەی کە خوێندەوە سەحابەکان ئەوت ئەو دەقەیە بیستویانە. نەتەوت لەوە پێش دابەزیوە. فەرمی تر هەموویان ئەو ئایەتەیان وتەوە. فەرمی ئیمامی عومەر فەرمی فوالله ما هو إلا أن سمعت أبا بكر تلاها فعرفت حتى ما تقلني رجلاي فعقرت حتى ما تقلني رجلاي. فەرمی ئیمامی عومەر کە ئەبوبەکری سدیق ئەو ئایەتەی خوێندەوە ئیتر من قاچەکانم هەڵی ناگرتم. حتى أهويت إلى الأرض حين سمعته تلاها، کەوتم بە زەویا کاتێک کە خوێندم. وعلمت أن النبي صلى الله عليه وسلم قد مات، فەرمی ئەنجا بەو ئایەتە زانیم کە رسول الله صلى الله عليه وسلم وەفاتی کرد، چونکە ئەو ئایەتە باسی ئەوە کە وەفاتەکە.